بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، سەرەتای وتارەکە بە 10 سەڵەوات لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه وسلم دەست پێ ئەکەین و ئەڵێین: اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على شفيعنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا ونور أبصارنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. بەڕێزان و خۆشەویستانم، مرۆڤ خوای گەورە لە ژیانە کۆمەڵە چێژی زۆر بچووکی داوەتی. چێژەکان چ لە زمانە، چ لە هەستا، چ لە بینینە، چ لە بیستنە زۆر بچووکن. ئەگەر هەر مرۆڤێک بێنی دوو پرتەقاڵ بخوات نازانێت کە تامەکەیان جیاوازە، بە مەرجێک هیچ پرتەقاڵێک لەسەر زەویان نییە تامەکەی لە پرتەقاڵێکی تر بچێت. هەر کەسێک چاوەکانی ئەندازەیەک ئەبینێ و زیاتر نابینێ، لە نزیکەوە نابینێ، لە دوورەوە نابینێ. چاومان ئەندازەیەک زیاتر ناتوانێ، عەقڵیشمان ئەندازەیە زیاتر بڕ ناکا. حەدیثێکی قودسی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە زمانی خوای گەورە بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ: أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. بۆ عەبدە صالحەکانی خۆم ئامادە کردووە، خوا ئەفەرمێ بە عەزەمەتی خۆی شتانێکم بۆ ئامادە کردوون چاوەکان نەیان بینیوە، گوێکان نەیان بیستووە، عەقڵی مرۆڤەکان دەرکی پێ ناکا، پەی پێ نابا، نازانێت چییە و چیم بۆ ئامادە کردوون. وەڵاهی کاتێک کە ئینسانی موسڵمان ئەچێتە ناو بەهەشتەوە ئینجا تێ ئەگا کە لێرە هیچ چێژێکی نەکردووە، هەموو ئەوانەی کە کراوە چێژێکی زۆر کاتی بووە. ئینجا هەستەکە کە مرۆڤ چ تاقەیەکی گەورەی هەیە، خوای گەورە لە ژیانە لێی بچووک کردوێتەوە، لەوێ هەر هەموو تاقەکانی ئەدرێتەوە، هەموو چێژەکانی ئەدرێتەوە. بۆیە کاتێک لەناو ئەم هەموو ناز و نیعمەتەی بەهەشتا هەمووتان باسی بەهەشتان بیستووە و ئێستا چاوەکان بنوقێن و وێناکەن ئەو هەموو نیعمەتە گەورەی کە خوای گەورە لە بەهەشتا عەقڵی مرۆڤەکان پەی پێ نەبرد و هەمویان پێ عەتا ئەکا، جوانیەکەیە هەموو ئەو جوانیانە دائەشارێ. نیعمەتێک هەیە هەموو ئەو نیعمەتانە دائەشارێ. کاتێک کە عەبدوڵڵای کوڕی موبارەک ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەم ئایەتەی خوێندەوە: فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا. ئەو کەسەی کە ڕەجای وایە بە خزمەتی خوا بگا با کردەوەی چاکە، ئاوای تەفسیر کرد، فەرمووی: من أراد النظر إلى وجه بارئه فليعمل عملا صالحا ولا يخبر به أحدا. هەر کەسێ ئەیەوێ دەموچاوی گەش و جوانی خوا گیان ببینێ با کردەوەی ساڵح کا و بە کەسیش نەڵێ، بیشارێتەوە کردەوە ساڵحەکانی. ئەهلی بەهەشت. لە جوانترین و خۆشترین کاتەکانیانە گوێیان لە دەنگێک ئەبێت بانگیان ئەکا وەرن بەرەو ساحەی علیین. ئەچن بەرەو ساحەی علیین، هەمووان بەرزترین شوێنی بەهەشت. ئەبینن کورسیەکی زۆر عەظیم دائەبەزێ لە ئاسمانەوە بۆ ساحەی علیین. هەموو ئەو کەسانەی کە کردەوەی زۆر چاکیان کردووە بە پێی عەمەلی ساڵحی خۆیان منبەریان ئەدرێتێ. منبەر چۆن لە دنیا منبەرێک ئەبینن لە مزگەوتە، بە هەمان شێواز کەسە گەورەکان هەمووی منبەریان ئەدرێت. عامەی خەڵکەکەی تریش شوێنێکی بارستاییان بۆ دانراوە لە میسک، ئەچنە سەر ئەو میسکە دائەنیشن لەسەر زەوی، هەموویان چاوەڕێ ئەکەن. لەپڕ گوێیان لە دەنگێک ئەبێ، ئەی عەبدەکان ئێوە ڕازی بوون لە من؟ ئەوانیش سەر بەرزەکەنەوە، خوایە گیان چۆن لە تۆ ڕازی نەبین؟ هەرچی شتێک کە ویستومانە پێت عەتا کردوین. هەموو ئەوەی کە لە ناخمانا بوو هەموویت پێداین، چۆن ڕازی نابین خوایە گیان؟ مەگەر تۆ لە ئێمە ڕازی بی پەروەردگارە. نا عەبدەکانم شتێک ماوە، ڕەزامەندی خۆم بەسەرتانا دائەبارم، فلا اسخط بعدکم ابدا، قەت قەت ئیتر دوای ئەوە لێتان تووڕە نابم، بەڵام هێشتا ماوە. ئەفەرمێ لەم کاتە هەر هەموویان سەیری کورسیە گەورەکە ئەکەن، فیکشف الحجاب، حجابی ئیلاهی لا ئەچێت، هەموویان دەموچاوی رب العالمین ئەبینن. ئەو خوایەی کە لێرە عەبدایەتیت بۆ کردووە، وەکو لە ڕیوایەتێکە ئەفەرمێ عەبدەکانم عەبدایەتیان بۆ من کرد منیان نەبینی، ئێستا مستحقی ئەوەن کە من ببین. ئەفەرمێ سبحان اللە کە عەبدەکان سەیری خوای گەورە ئەکەن ئیتر دەموچاوەکانیان گەش و جوان ئەبێ، هیچ شتێکی تر نابین. تەفسیری ئەم ئایەتە چۆنە؟ وجوه یومئذ ناظرە الی ربها ناظرە. کۆمەڵێ دەموچاو هەن ناظرەی یەکەم اختصادە بە معنای گەش دێ، گەش گەش و جوان، دەموچاوێکی کراوە. الی ربها ناظرە، الی ربها خەبەرە پێشکەوتووە. زانایان ئەفەرموون ئەگەر بێت و ئینسان لە ژیانە سەیری هەر شتێ بکە کۆمەڵێ شتی تر ئەبینێ. هەر کەسێکمان ئێستا ئەگەر ئاوا سەیری ئەم سەقفە بکە، خوارەوەی سەقفەکەش نەفەرەکانیش لاچاوێک ئەبینرێ. بۆیە لە کاتی سەعیکردنی تەڵەبە ئەڵێن باشترین شێواز ئەوەیە هیچ شتێکی لێ دیار نەبێ، ژوورەکە تاریک بێ، تەنها کتێبەکەی ڕۆشن بێ بۆی چاوی دزە نەکا شتی تر نەبینێ، چونکە چاو دزە ئەکا. ئەم ئایەتە کە ئەفەرمێ الی ربها ناظرە، یعنی ئەم چاوانە تەنها خوا ئەبینن، هەموو شتەکانی تر لە پێش چاویان ون ئەبێ. سبحان اللە. بۆچی ئەمە؟ ئەڵێ کاتێک کە دەموچاوی رب العالمین ئەبینن جوانیەکەی ئەو وەهایان لێ ئەکا، هەرچی جوانی ترە ئەشارێتەوە لێیان. هەندێک لە زانایان لە ئەهلی تەسەوف فەرموویانە ناڕەحەتترین عقوبەی ئەهلی جەهەنەم ئەوەیە کە ئەوان مەحجوبن لە خوا، خوا نابینن. ئەڵێن وەڵاهی ئەهلی جەهەنەم ئەگەر خوا ببینن وەڵاهی هەست بە یەک ئازار ناکەن، هەست بەو سووتان و ناڕەحەتی و ئێش و ئازارەی ناو جەهەنەم ناکەن. بۆیە ئەفەرموون ناڕەحەتترین ئێش و ئازار کە ڕوویان تێئەکا ئەوەیە کە خوا نابینن. خۆشەویستترین شتێک، جوانترین شتێکیش کە ئەهلی بەهەشت ئەیبینن ئەوەیە کە بە حزوری رب العالمین ئەگەن و بە چاوی سەری خۆیان خوا جل جلاله ئەبینن. ئەفەرمێ ئەم چاوە کلایەک ناکا، هیچ شتێک نابینە، بەس دەم و چاوی خوا گیان جل جلاله ئەبینن. ئێمەی موسڵمان زۆر پێویستمان بەوەیە کە ئیستعدادمان کردبێ، ئامادە باشیمان تیابێ بۆی ئەم چاوانە حرمەتیان هەبێ خوا ببین. ئیمامی غەزالی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەم مەشهەدە نزیک ئەکاتەوە لێمە، ئەفەرمێ وا تەسەور نەکەی ئەهلی بەهەشت ئەگەر سەیری خوایان کرد شتێکی تر ئەبینن. ئەفەرمێ وەڵاهی نەزەری دەموچاوی خوا جل جلاله حور العین و قصور و هەرچی شتێکە لە بیریان ئەبات. ئەفەرمێ تەنها چێژ لەوە وەرئەگرن کاتێک کەوا دەموچاوی رب العالمین ئەبینن. ئەفەرمێ بێنەرە پێش چاوی خۆت ئەگەر کەسێک لەم ژیانی دنیا پێی بوترێ هەموو سەر زەوی بۆ تۆ، ببە مەلیکی سەر زەوی، هەموو شتێکی سەر زەویش بۆ تۆ بێ، هیچ شتێ مانعی تۆ نەبێ، کەسێکی تر پێی بوترێ یەک چۆلەکە بۆ تۆ. ئەڵێ ئەم جیاوازیە چەنێ گەورەیە؟ وەڵاهی ئەو کەسەی کە لەناو بەهەشتایە هەموو بەهەشت وەکو چۆلەکە یەتە پێش چاوی لە ئەندازەی بینینی رب العالمینە ئەوەندە گەورەیە کاتێک کەوا دەموچاوی خوا جل جلاله ئەبینی. ئێمەی ئیماندار پێویستمان بەوەیە کە کارێ بکەین مەحجوب نەبین، کارێ بکەین لە جوانی جوانان دوور نەخرێنەوە. هەرچی جەماڵێک لەم سەر زەویا ئەیبینی هەمووی ترۆپیەکی زۆر بچوو قەترەیەکی زۆر کەم تیشکێکی زۆر کەمە لە جوانی خوا جل جلاله. وەرە ئەبێت دەموچاوی خوا جل جلاله چەنێ جوان بێ کە عەقڵی ئینسانیەت دەرکی ناکە. بۆیە ئێمە پێویستمان بەوەیە بۆیە مەحجوب نەبین کۆمەڵێک کار کەین کە لە قورئان و سوننە باس کراوە ئەو کەسانەی کە خوا ئەبینن ئەمانەن. یەکەم کەسێکە کە ئیحسانی هەبێ لە عەبدایەتیەکانیا زۆر جوان عەبدایەتی کا کەئەنه یەری اللە چۆن لەوێ ئەیبینی لێرە کە نوێژێک ئەکەی وا هەست کە خوا ئەبینی. ئەفەرمێ الإحسان أن تعبد الله كأنك تراه. ئیحسان کامەیە؟ ئەوەیە عیبادەتی خوا بەو شێوازە ئەکەی کە تۆ خوا ببینی. کاتێک کە لەگەڵ دایک و باوکتا چاکە ئەکەی وا تەسەور کە کە تۆ خوا ئەبینی چۆن چاکەیان لەگەڵا ئەکەی. عیبادەت هەر نوێژەکان نییە، زەکاتێک دەرئەکەی بەو شێوازە، دەعوە و بانگەواز ئەکەی بەو شێوازە، کە قسەیەکی خەیرەکەی تەسەور کە کە تۆ لە بەردەم ڕەب العالەمینە دانیشتویت و قسە ئەکەی. کە گوێ ئەگری تەسەور کە لە بەردەم ڕەب العالەمینە دانیشتوی. ئەفەرمێ للذین احسنوا الحسنى وزیادە. مفسرین ئەفەرموون ئەو کەسانێک کە ئیحسانیان هەبێ لێر لێرە وا تەسەور کەن کە خوا ئەبینن لەوێ الحسنى بەهەشتیان ئەدرێتەوە وە زیادە بینینی خواشیان پێ عەتا ئەکرێ. دووهەمین دانە لەو شتانەی کە کەوامان لێ ئەکا بە حزوری دەموچاوی گەش و جوانی رب العالمین بگەین دوعای زۆرە. یەکێک لە دوعاکانی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم هەموو کاتێک ئەی فەرموو اللهم إني أسألك لذة النظر إلى وجهك الكريم. خوای گیان داوای ئەو چێژت لێ ئەکەم، چێژی دەموچاو، سێرکردنی دەموچاوی تۆ، دەموچاوی گەش و جوانی تۆ. ئەم دوعایە زۆر گەورەیە کە ئینسانی موسڵمان دائیمە لە یادی نەکا، خوایە مەحروم نەکەی لە بینینی دەموچاوی خۆت. سێهەمین دانە نوێژی بەیانی لەگەڵ نوێژی عیشا و بە جەماعەت لە کاتی تاریکیا بڕۆیت یەکێکە لەو هۆکارانەی کە خوای گەورە دەروی خێرێ لێ ئەکاتەوە و بە لیقای ئەو شاد ئەبی و ئەو جوانە ئەبینی. ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم شەوێک ئاوا هەموو ئەصحاب دانیشتبوون، تاریک بوو، مانگ 14 زۆر جوان دیار بوو، فەرمووی ئەم مانگە ئەبینن؟ وتیان بەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. وتی هیچ تەئسیرێکتان لێ ئەکا هەستەکەن شتێکتان لێ بکە؟ ناوەڵڵا. دە وەڵڵاهی چۆن ئەم مانگە ئەبینن ئەوە ڕەب العالەمینیش لە بەهەشتا ئەبینن. ئینجا لە ئاخری فەرمایشتەکە فەرمووی فإن استطعتم ألا تغلبوا على صلاة قبل طلوع الشمس وقبل غروبها. هەوڵ بدەن دوو نوێژ پێش ئەوەی خۆر ئاوا بێ پێش ئەوەی خۆر هەڵبێ ئەم دوو کاتە ئاگاتان لێبێ نوێژەکان جێبەجێ کەن کە عولەما ئەفەرموون ئیشارەتە بە نوێژی عەسر و بەیانی یا نوێژی عیشا و بەیانی. ئەم دوو نوێژە و بە تاریکی هاتن بۆ مزگەوت زۆر گەورەیە. ئەفەرموون ئەو کەسەی کە بە تاریکی شەوە چاوەکانی ئەکاتەوە چاوەکانی حرمەتێ پێ ئەکا کە سەیری ڕەب العالمین بکە. چوارەمین دانە چەنێ بکرێ ئینسان خۆی لە گوناهەکان دوور خاتەوە. چەندین فەرمایشت هەیە فەرمێ ثلاثة لا يكلمهم الله ولا ينظر إليهم ولا يزكيهم ولهم عذاب أليم. چەندین سێ کەس دیاری ئەکا کە بەهۆی گوناهەکانەوە خوا قسەیان لەگەڵا ناکا، سەیریان ناکا. سەیری ڕەحمەت بە هیچ شێوازێ ڕەحمەت بەسەریان دا نابارێ، تەزکیەیان ناکا لە قیامەت. پێنجەم خاڵ لەو خاڵانەی کە وامان لێ ئەکات کە بگەینە حزوری رب العالمین و بە دیداری ئەو شاد بین بریتیە لەوەی کە مەحەبەتی لقای خوامان زۆر زۆر بێ. وەڵاهی هەر کەسێک مەحەبەتی لقای خوای زۆر زۆر بێ بە دڵنیاییەوە رب العالمین لە یەکێک لە ڕۆژەکانە لە ناو بەهەشتا لە خزمەت پیاوە گەورەکانە بە حزوری خۆی شادەکە. ئومێدەکەین کە ئێمە کەسێک بین لەوانەی ئومێدەکەین کەسێک بین لەوانەی کە رب العالمین بە بەزەیی خۆی بە ڕەحمی خۆی لە بینینی دەموچاوی گەش و جوانی خۆی مەحروممان نەکا. یا ربی خوایە گیان ئێمە عەبدانێکی گوناهکار لەم ماڵەی تۆ کۆبووینەتە، ئێمە یانزە مانگ گوناهمان بۆ تۆ بەرز کردووەتە، ئێمە ئێستا زمانمان بە ڕۆژووە یا ڕەبی پەروەردگارا، ئێمە ئەهلی تەڕاویحەکانین ئیلاهی، ئێمە ئەوانەین کە نوێژی بەیانی جێبەجێ ئەکەین ئیلاهی، ئێستا لە ماڵەکەی تۆیە کۆبووینەتەوە و دەستی زەلیلیمان بۆ تۆ بەرز کردووەتە. ئەزانین ئیستحقاقی ئەوەمان نییە کە تۆ سەیرمان کەی، بەڵام پەروەردگارا ئومێدمان بە ڕەحمی تۆ زۆر زۆرە، دەستەکانمان بەرز کردووەتەوە و داوات لێ ئەکەین پەروەردگارا لە شیرینی دەموچاوی خۆت بێبەشمان مەکە. یاڕەبی خوایە گیان چێژی بینینی خۆت بێبەشمان مەکە. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت لە بەهەشتی بەرینە هەموومان پێکەوە کۆکەرەوە. یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، بە خزمەت رسول اللە صلی اللە علیە وسلم شادمان کە، بە ئوممەتی ئەو قەبوڵمان کە، بە شوێنکەوتەی ئەو وەرمان گرە. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت، بە ناوە جوانەکانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت بەرەکەتی خۆت بەسەرمانا ببارێنە. تو گەورەیی خۆت ئەم دەستانەمان مەگێڕەوە یا ئیلاهی. خوایە گیان دوعاکانمان قەبوڵ کە یا اکرم الاکرمین. خوایە گیان لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببورە. یاڕەبی خوایە گیان لە گوناهی دراوسێکانمان ببورە، لە گوناهی خەڵکی شارمان ببورە، لە گوناهی خەڵکی کوردستان ببورە. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین هەر کەسێ زوڵمێکمان لێ کردووە لە گوناهی ببورە، غەیبەتی هەر کەسمان کردووە لە گوناهی ببورە. یاڕەبی پەروەردگارا داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت پاکمان کەرەوە لە گوناهەکان. یاڕەبی خوایە چۆن نێوانی مەشریق و مەغریبت دوور خستوەتەوە نێوان ئێمە و گوناهەکان ئاوا دوور خەرەوە. چۆن کراسێکی سپی ئەشۆررێ و پاک ئەبێتەوە ئاوا پاکمان کەرەوە لە گوناهەکان. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە هەر گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە. یاڕەبی خوایە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە. ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە. ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە. ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە. ئەومان کەم ڕزقە ڕزقی زیاد کە. ئەومان کەم کارە کاری بۆ پەیدا کە. یاڕەبی پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت یاڕەبی خوایە لەم دنیای دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ، لەم دنیای دەرمان مەکە بە شایەتومانەوە نەبێ. خوایە بمانگێڕە لەوانەی کە ئەهلی ئیحسانن، خوایە بمانگێڕە لەوانەی کە ئەهلی ئیحسانن. یاڕەبی خوایە گیان بەخوا لەم نوێژانە باشتر شک نابەین بەرزی کەینەوە، لەم تاعەتانە جوانتر شک نابەین بەرزی کەینەوە. یاڕەبی خوایە نوێژەکانمان کەڵکی بەرزکردنەوە حزوری تۆی نییە، بەڵام ڕەحمی تۆ زۆر گەورەیە خوایە لێمان قبوڵ کە. یاڕەبی خوایە بە ڕەحمی خۆت سەیری نوێژەکانمان کە، بە ڕەحمی خۆت سەیری زەکاتەکەمان کە، بە ڕەحمی خۆت سەیری ڕۆژوەکانمان کە، بە ڕەحمی خۆت سەیری دەعوە و بانگەوازمان کە، بە ڕەحمی خۆت سەیری تەڕاویحەکانمان کە، بە ڕەحمی خۆت پەروەردگارە سەیری قورئان خوێندنەکانمان بکە. تو گەورەیی خۆت خوایە گیان چێژی قورئان بخەرە ناخمانەوە. یاڕەبی خوایە خۆشەویستی قورئان بخەرە ناخمانەوە، بمانکەرە ئەو کەسانەی کەوا هەڵگری قورئان و کەلامەکەی تۆن یا اللە. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت دەرگاکانی خەیر بەسەرمانا واڵاکە. خوایە دڵمان ئارام کە، خوایە ماڵمان ئارام کە، ئاشوب و ئاژاوە لە ماڵمانا مەهێڵە پەروەردگارا. یاڕەبی پەروەردگارا داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت وڵاتەکەمان ئارام کە، تو گەورەیی خۆت گۆڕەکانمان ئارام کە. خوایە داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت پەروەردگارە لە گوناهی مردووەکانمان ببورە. خوایە مردووەکانمان ئێستا چاوەڕێی دوعای خەیری ئێمەن. یاڕەبی خوایە گیان بە هانایانەوە وەرە، ئارامی بەسەر گۆڕەکانیانا ببارێنە. یا ڕەبی خوایە لە گوناهی جەنابی مامۆستا مەلا عوسمان ببورە، لە گوناهی مەلا بەختیار ببورە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت خوایە دوعاکانمان قەبوڵ کە. توو گەورەی خۆت دوعاکانمان قەبوڵ کە. لە گوناهی ماڵ و مناڵمان ببورە. عاقیبەتی مناڵەکانمان بە خێر بگێڕە بۆ خاتری ناوە جوانەکانی خۆت یا اللە. یا ڕەبی خوایە گیان بەخوا ئەم عەبدانەی کە لەم ماڵەی تۆیا کۆبوونەتەوە بەخوا دەستی دوعا لە هیچ کەسێک بەرز ناکەنەوە لە تۆ نەبێ. وەڵاهی ئەو دەستانە بەرز ناکەنەوە لە هیچ کەسێ لە تۆ نەبێ. وەڵاهی سەری سوژدە بۆ هیچ کەسێ نەوی ناکەن بۆ تۆ نەبێ. یا ڕەبی خوایە پشتیان چۆ ناچەمێنن بۆ ڕکوع بۆ تۆ نەبێ. دە یا ڕەبی خوایە گیان دوعاکانمان قبوڵ کە. دە یا ڕەبی خوایە ئەم عەبدانە هەر یەک و کۆمەڵە گرفتیان هەیە دوعا ئەکەن بۆ تۆ پەروەردگارا دوعاکانیان قبوڵ کە. ادعوا الله وانتم موقنون بالاجابە.